زۆربەی کات خوێندکاران بە تایبەت کە لە پۆلی ئەگەنە پۆلی 12 یاخود هەر لە 11ەوە خەمی ئەوەیانە کە چۆن بتوانن ئەو ساڵە خۆیان ئامادە بکەن و نمرەیەکی باش بێنن بۆی بچنە ئەو بەشەی کە خۆیان ئەیانەوێت و حەزیان پێێت و لە هەمان کاتیشدا بتوانن دەرەنجامێکی باشیان هەبێت و لە دواڕۆژدا بتوانن بیکەنە هەم سەرچاوەی بژێویان هەم کارکردن و پیشیان لەوێدا بەردەوامی پێبن. ئەمە کێشە و گرفتێکی بەردەوامی ساڵانەیە کە دووچاری بارودۆخی خوێندکارانە بێتەوە. بەڵام هەندێک لە گەنجان هەر خۆیان لە هەستکردن بە بەرپرسیارێتیان هەستاون بە ڕێکخستن یاخود لەو ئەزموونەی پێشتر هەیان بووە و کاریان بۆ کردووە و هاتوون هەموو ئەمانیان بە شێوەی کتێبێک نووسیوەتەوە. ئەو گەنجە ئێستا میوانی منە، ئەویش بازیان بەرزنجییە کە نووسەری پەرتووکی هونەری یەکەم بوون، چۆن بتوانم نمرەی بەرز بەدەست بێنم، ئەمە ناونیشانی کتێبەکەیەتی. کاک بازیان بەخێرهاتی، بەیانێکی باش بۆیەوە. زۆر سپاس هاژە خان. زۆر سپاس. پێم خۆشە سەرەتا پێم بڵێ بۆ لەم کاتەیە ئەم پەرتووکەت دەرکرد؟ ئەوەی کە گرنگە قۆناغی پۆلی دوانزە قۆناغێکی یەکلاکەرەوەیە و ساڵانە زیاتر لە 100,000 قوتابی ئەسنە قۆناغی پۆلی دوانزەوە. بەپێی زانستی دەروونزانیش دوو هەڵبژاردن هەیە، گەر مرۆڤ توانی سەرکەوتنی تێدا بەدەست بێنێ ئەبێتە کەسێکی بەختەوەر و کەسێکی سەرکەوتو. یەک لەو هەڵبژاردنانە هەڵبژاردنی کارێکە لەگەڵ حەز و خولیاکانی بگونجێ. یەک لەو کێشانەی کە پۆلی لە پۆلی دوانزەوە بۆ قوتابی دروست دەبێت ئەوەیە کە نازانێت چۆن ئامانجێک بۆ خۆی دیاریکات، چۆن قسمێک هەڵبژێرێت لەگەڵ حەز و خولیاکانی بگونجێ. بۆیە لەبەر ئەم کێشەیە زۆر جار بەپێی ئامارێک کە دەست منە زیاتر لە 100 بۆ 300 هزار قوتابی زانکۆ پەیمانگایان تەواو کردێ لە ماڵەوە بێکارن و بەشێکی هەرە زۆری ئەوانەشی کە لە شوێنێکا کار دەکەن ئەو کارە نییە کە ئەوان دەیانویست یاخود حەزیان پێ بێ. ئەبینی قوتابی ئەگاتە قۆناغی سێی زانکۆ لێ پرسی ئەڵی باشە قسمە بە ئارەزوی خۆت هاتووی؟ دەڵێ نەخێر حەزم پێی نەبووە. ئێمە هاتوین بەشی یەکەم ئیشمان لەسەرەوە کردووە کە چۆن قوتابی ئامادە بکەین بۆ ئەوەی کە ئامانجێکی هەبێ و دوای ئەوە بتوانێت لە زانکۆ کە پۆلی دوانزەی تەواو کرد ئەو قسمە هەڵبژێرێت کە خۆی حەزی پێیەتی. چونکە زۆر جار سەرکەوتن ئێستا ئێمە ینی بەشی هەرە زۆری قوتابی وا تێدەگات کە تەنها بوون بە دکتۆر مهندس باشە، بۆ حەزەکەی ببیت بە دکتۆر؟ لەبەرەوەی کە ناوبانگێکی باشی هەیە، لەبەرەوەی کە پارەیەکی باش بەدەست دێنم، لەبەرەوەی دایکم حەزی پێیەتی، لەبەرەوەی باوکم حەزی پێیەتی. ئەمە ئامانج نییە، ئەمە شتێکە لەوانی ترەوە سەرچاوی گرتووە. بەشی هەرە زۆری ئەو هێز و توانایانی کە قوتابی هەیەتی و بەفیڕۆ دەچێ هۆکاری ئەوەیە کە ئامانجێکە ئامانجێکی خۆکردە نییە، ئامانجێکە لە دایک و باوکیەوە سەرچاوی گرتووە، لە کەسانی ناو کۆمەڵگاوە سەرچاوی گرتووە. بۆ ئەمانەوێت سەرەتای ئێمە قوتابی فێر بکەین ئامانجێکی خۆکردەی هەبێت و خۆی بڕیاردەری ئەوە بێ کە چ قسمێک یاخود چ بەشێک هەڵدەبژێرێ بۆی کە بتوانێت لە داهاتوو خزمەتێکی باشیش پێشکەش بۆ کۆمەڵگا. ڕاستە. باشە کاک بازیان، تۆ لە کتێبەکەت کە ئێستا لە بەردەستی منە هونەری یەکەم بوون نووسیوتە، هونەری یەکەم بوون، ئایا پێت وایە کە پرۆسەی خوێندن یاخود یەکەم بوون تەکنیکێکی چەسپاوە؟ ینی ئەتوانین لە ناو خوێندنا بڵین ئێمە توانین بە دەقیقی یەکەم بین دووەم بین، یان وەکو ئێستا خۆت ئاماژەت پێکرد پێویستە کە خوێندکار بیر لەوە بکات و یەکەم بێت ئەجا ببێت بەوەی کە چارەنووس و داهاتوێکی باشیە بێت؟ گرنگە کە ئەو کەسە یەکەم بێ ئەی دووەم و سێم، ینی بۆ ناکرێت لە کاتێکە هەمووی یەکەم بن. قسەکەت زۆر دروستە و ئێمە سەرەتا بیرمان لەوە کردەوە کە هونەری سەرکەوتن بنووسین، بەڵام بینیمان ئەو ناوە زۆرە، بۆ یەکردمان بە هونەری یەکەم بوون. خۆی هونەری یەکەم بوون مەبەستمان چییە لەوە؟ ئێمە لە کۆی گشتی ئەم 100,000 قوتابیە تەنها چەند قوتابیەک دەبنە یەکەمەکانی سەر ئاستی هەرێم و قوتابیش زۆر چاوی لەسەر ئەوەیە کە لە دە یەکەمەکەی سەر ئاستی هەرێم بێ. ئەوەی کە گرنگە لێرە ئێمە قوتابی زۆر سەرنجی لەسەر ئەوەی و پێی وایە مەهاندانێکی باشە شتێکی دەست بکەوێت. ئەمە بەشێکی ناونیشانەکە لەبەرەوە دامان ڕشتۆ کە بۆی کە بگاتە زۆرترین قوتابی و زۆرترین قوتابی بتوانێت ئەزمموی لێوەگرێ. ئەوەشی کە گرنگە توێژینەوەیە لەبارەی قوتابیانەی کە یەکەم بوونە لەسەر ئاستی هەرێم. ئێمە لەگەڵیان دانیشتوین، ڕۆژانە چەند کاتژمێر خوێندوتە، چۆن خوێندوتە، چۆن خۆت بۆ ئامادە کردووە و چۆن ئامانجێکت بۆ خۆت داڕشتووە خۆ کردە بێ و هاوکات کاتێک کە بەربەست و کێشەیەک بۆ دروست بووە چۆن چارەسەرت کردەوە. ئەوەی کە گرنگە ئێستا لە وڵاتانی پێشکەوتو شتێکی پێی دەوترێت ئەندازەی کەسێتی. ئێمە ئەتوانین ئەزمموی کەسێک کە 20 ساڵە لە کارێکدا ئەزمموی هەیە، ئێمە ئەتوانین لە ڕێگای چەند تەکنیکێکی دەروونزانیەوە چەند پرسیارێک لەو کەسە بکەین، لە ماوەی 6 مانگدا کەسێک دروستکەین بە هەمان ئەزمموی 20 ساڵی ئەو کەسە. ئێمە چۆن قوتابیەک کە 9 مانگ دەخوێنێت چۆن بتوانێت؟ قوتابیەک لە کتێبێکی وا و بە چەند کاژمێرێک ئەزموونی ئەو کەسە وەرگرێت و بەشێکی پراکتیکە بکات و بتوانێت. کەواتە لەناو ئەم کتێبە تیایەتی کە قوتابیەک بوێ چۆن خۆی ئامادە بکات، چۆن کاتەکانی دابەش بکات و ئەو دڵنیاییەی کە پێویستیەتی لەو ماوەیەی کە بۆی دیاری کراوە بۆ تاقیکردنەوەکان هەیبێت. خۆی ئەمانە یەکەمەکانی ساڵی پارن، یەکەمەکانی سەر ئاستی هەرێمن. هەر یەکێک لەمانە قسەیەکی هەیە لەسەر ئەوەی کە قوتابی بیەوێت یەکەمی سەر ئاستی قوتابیەکان بێت و کاتی یەکێک لە قوتابیەکانیش بۆ نمونە ئەمە یەکێکە لەو قوتابیانەی کە یەکەمی سەر ئاستی هەرێمە و باسی ئەوەی دەکات کە کاتی ڕۆژانەی لە وەرزی یەکەم چۆن خوێندوێتی وەرزی دووەم چۆن خوێندوێتی لە ناوچن ڕۆژەکە چۆن خوێندوێتی چۆن دابش بوونی کاتی کردو کاتێک کە کێشەیەکی بۆ دروست بووبێ لاپەڕە 39 و چۆن ئەمەی چارەسەر کردو ئێمە ئەوە پێشانی قوتابی دەدەین دەڵێن ئەگەر تۆ ئەتەوێت لە 100,000 قوتابی ڕکابەرایەتی هەمووان بکەیت ئەبێ بەشێک لە کاتەکانت وەکو ئەوانە ڕێک بخەی ئەوەی کە گرینگە بەشی هەرە زۆری یەکەمەکان کاتی خوێندنیان زۆر لێکتر نزیکە بۆ نمونە لە کۆی نۆ مانگدا 1500 ساعت خوێندوێتی ئەویان 1400 ساعت خوێندوێتی ئەویان 1450 ساعت خوێندوێتی ئەویان 1600 ساعت ئەوەش بۆ ئەوە دەگەڕێتەوە کە قوتابی دەبێت لەوە تێبگات تۆ لە قۆناغێکی چارەنووسسازدای و ئەتۆ تەنها ڕکابەرایەتی قوتابخانەکەت ناکەی کە 500 تەلەبەیە بەڵکو زیاتر لە 100,000 قوتابی چاوی لەسەر ئەوەیە کە ببێتە یەکێک لە سەرکەوتووەکانی هەرێم و بتوانێت ئەو ئامانجەی کە هەیەی بەدەستی بێنێ. بۆیە ئێمە ینی لێکۆڵینەوەی وردمان لەگەڵ قوتابیانە کردووە کە سەرکەوتوو بوونە لەو قۆناغە و بەشێک لە ئەزمونەکانیمان لەو کتێبەدا جێگیر کردو بۆی قوتابیانی تریش کە ئەم ساڵ پۆلی دوانزەن سوود لە ئەزمموی ئەوان وەربگرن. باش کاک بازیان بەپێی نووسینەکانت و ئەو بەدواداچوون و توێژینەوەی کردووتە وەکو ڕاهێنەر و توێژەرێکیش ئەی سەلمێنی بۆ قوتابیان کە پۆلی 12 چانس نییە بەڵکو تەکنیک و سەرکەوتنە و بەدەست خۆتە؟ پرسیارێکی زۆر جوان بۆ ئەوەی کە گرینگە بۆ هەر کارێک کە تۆ کردت تۆ ستراتیژێتیشی پێویستە ینی دروستکردنی کێکێک ئەگەر تۆ ستراتیژێتەکەی بزانی لە ئەمریکا دروستیکە هەر هەمان کێک دەردەچێت لە ئوسترالیا دروستیکە هەر هەمان کێک دەردەچێت لە هەولێرش دروستیکەی هەر هەمان کێک دەردەچێت ئەوەی کە گرینگە ئەگەر ستراتیژەکەی نەزانی بۆ نمونە دروستکردنی خواردنێکی زۆر سادە بۆ نمونە هێلکە ڕۆنێک ئەگەر ستراتیژەکەی نەزانی تۆزێک زیاتر لەسەر ئاگر بمێنێتەوە دەسووتێ یان تۆزێک خوێی زیاتر تێ بکەی بە هەمان شێوە هێلکە ڕۆنی لێ دەرناچێ. ئەوەی کە گرینگە قۆناغی پۆلی دوانزەش ستراتیژیەتی پێویستە تۆ پێویستە لەو کەسانەی کە خوێندوویانە بۆ قۆناغەدا تێپەڕیون ستراتیژیەتەکانی ئەوان وەربگری بۆ ئەوەی بە کاتێکی کەمتر و بە بەربەستی کەمتر و بتوانانی سەرکەوتنی باشتر بەدەست بێنی. بە دڵنیاییەوە ئەوەی کە گرینگە بەڵێ لەوەیە لە 1000 قوتابی چەند قوتابیەکی کەم کە لە ژمارەیان لە پەنجەکانی دەست تێپەڕ ناکە شانسیان هەبوو بێ و توانی بێتیان ئەو قۆناغە بەبێ بەربەست و بەبێ ماندووبوون تێپەڕێن، بەڵام خۆی گشتی ڕێژەی زیاتر 90% قوتابیان بە دڵنیایی و هەوڵ و ماندووبوونی ویستووە. ئەوانەی کە ئێمە توێژینەوەمان لەسەر کردووە هەمووی باسی ناڕەحەتی خۆیان دەکەن. ڕۆژی وەها بۆ 15 کاژمێر هەیە خوێندوویەتی کە کەوتۆتە ناو 15 ڕۆژەکە. ئەڵێ من زانیمە کە ئەوە قۆناغێکی سەختە لە پێشم، هەر من نیم لە هەموو شوێنەکان 5000 قوتابخانە قوتابی پۆلی دوانزەی هەیە و ئامادەکاری دەکات بۆی کە نمرەیەکی باش بەدەست بێنێ. بۆیە من ئەبێ شەو و ڕۆژ شەو نخونی بکەم بۆ ئەوەی کە بتوانم و ڕکابەرایەتی ئەوانە بکەم و بتوانم ببمە یەکێک لە یەکەمەکانی سەر ئاستی هەرێم. باشە کاک بازیان ئەم کتێبەی کە لە بەردەستی منە ماوەی چەندێکت پێچوو تا ئامادەت کرد و پێویستی بە چەند توێژینەوە و چەند بەدواداچوون و و ئەزموون و کۆکردنەوەی ئەو قوتابیانە بوو کە پێشتر بەو قۆناغە تێپەڕیون لە کاتێکا کە لەوانەیە ئەمە دوو سێ مانگ پێش ئێستا بەردەست خوێندکاران بکەوتایە بۆ ئەو مەرحەلەی ئەم ساڵیش ئیسفادەی هەبوایە، بەڵام پێتان وان نییە دواکەوت یان بۆ ساڵانی داهاتوو خوێندکاران بە هەمان شێوە ئیسفادەی لێ ئەکەن؟ هاژە خان، ئەوەی کە گرینگە ئەو ئێمە هەر کتێبێک بنووسین سەرەتا سەرەتا بە کرداری ئیشی لەسەر دەکەین. ئێمە ساڵانی ڕابردوو قوتابیمان هەبووە لە پۆلی دوانزە ئێمە ڕۆژانە چوین بەرنامەمان بۆ داڕشتووە فێرمان کردووە چۆن کاتی ڕۆژانێک خۆی ڕێک بخە و چۆن وانەیەک بخوێنێ چوانەیەک پێش چوانەیەک بخوێنێ چۆن ئامادەکاری بکە بۆ تاقیکردنەوەکانی ڕۆژانە و لێرە بە خشتە و بە جەدوەل هەمومان داناوە. دوای ئەوە کە بینیومان هەنێ لە قوتابیەکانمان نمرەی زۆر باشی بەدەستهێناوە feedback ی قوتابیەکانمان وەگرتووە ئایا چی ئیسفادەیەکت کردووە لەو پرۆگرامەی ئێمە ئەو لەوە تێگەیشتووە. بۆ نمونە یەک لەوانە ئێستا قوتابی ئامادەکاری دەکات بۆ پۆلی دوانزە لە خولی هاوینەدا. ئێمە بە قوتابیان دەڵێن یەکسەر لە خولی هاوینەوە تۆ مەچوو هەموو دەرسەکان بخوێنیت، تۆ دوو دەرس بە تەواوی لەو سێ مانگە کۆنتڕۆڵ بکە، دوای ئەوە لە ناو خوێندن تەرکیز بخەرە سەر پێنج دەرسەکەی تر. تۆ ئەگەر هەموو دەرسەکان بکەیت کێشەت بۆ دروست دەبێت، چونکە تۆ پێ ڕاناگەی هەمووان تەواو کەی، بەڵام دەتوانیت دوو دەرس کۆنتڕۆڵ بکەیت. ئەمە یەکێک لەوانە. بۆ نمونە فێری دەکەین کاتی خۆی ڕێک بخە، یەک لەوانە خەو، فێری ئەوەی دەکەین کە چۆن سیستەمی خەوی خۆی ڕێک بخات، چۆن مێزی خوێندنەکەی ڕێک بخا، بەیانی چی لەسەر مێزەکە هەبێ بۆی کە بخوێنێ، و چ خواردنێک بخوا بۆی کە تەندروستی یادگە و مێشکی باش بێت، و چ نەخوا بۆ ئەوەی کە هۆکارە بۆ تێکدانی تەندروستی یادگە و مێشکی لە کاتی فێربووندا، و واجبی ڕۆژانەی چۆن بخوێنێ. ئێمە هەموو خشتەیەکمان داناوە لەسەرەوەی کاتی ڕۆژانەی خۆی چۆن ڕێ بخات، چونکە ئێمە هەموو قوتابی خاوەنی 24 کاژمێرە لە شەو ڕۆژێکدا، بە سەرکەوتوەکان و ئەوانەشی بە قەرار دەردەچن. ئەوەی کە گرنگ ئێمە ساڵانە زیاتر لە 70% قوتابیەکان دەکەونە دەوری دووەم. ئەمە کێشەیەکی زۆر زۆر گەورەیە. ئێمە هۆکارەکە چییە؟ دڵنیایەوە دەبێ ئێمە ئیش لەسەر ئەوە بکەین. پێمان وایە کە پۆلی 12 یەکێکە لەو قۆناغانەی زۆرترین کێشە و گیر و گرفت و ترس قەلەقی بۆ قوتابی دروست دەبێت، و ئەبێ ئێمە بینە پێشەوە کار لەسەرەوە بکەین کە قوتابی چۆن فێر بکەین کاتی خۆی ڕێک بخا بە گوێرەی عەقڵی خۆی، و فێریشی بکەین ئەو شتانەی کە ئێستا بۆتە عادەت و تەقالید. دەبێت شەش مامۆستای تایبەت هەبێ بۆی کە کوڕەکەم ببێتە یەکەمی سەر ئاستی هەرێم یا کچەکەم ببێتە یەکەمی سەر ئاستی هەرێم. ئێستا ئێمە فێری دەکەین کاکە تۆ تەنها 20% دەتوانی پشت بە مامۆستا و بە هۆکارە دەرەکیەکان ببەستی، 80% ماندووبوونەکەی کەوێتە سەر خۆت، تۆ دەبێ هەوڵی خۆت بدەیت. چەندین قوتابیمان هەیە لە یەکەمەکان و لە دێیەکان خوێندوویانە، هیچ مامۆستایەکی تایبەتیان نەبوو، تەنانەت بە گوێرەی پێویست باشە ڕێگە سەرەکیەکەی ئەوان چی بووە بۆی کە گەیشتون بەو سەرکەوتنە؟ ئەوەی کە گرینگە قوتابی سەرەتا ئامادەکاری ئەو نۆمانگەی کردووە، لەو نۆمانگە دایمە چیمان پێویستە، چۆن کاتی خۆمان ڕێک بخەین، ئەوە زۆر زۆر گرنگە. و هاوکات چۆن وا بکەین گلەی و گازاندە لە خۆمان نەکەین، من توانام نیشتم بیر دەچێتەوە، من ناتوانم لەو قۆناغە سەرکەوتوو بم. تۆ دەبێت بە تەواوی خۆت ئامادە کردبێ بۆ ئەوەی کە یەکێکی لە سەرکەوتوەکان و دەشتوانی ساڵانە چەندین قوتابی سەرکەوتوو بوون. ئەوەی کە گرنگە چۆن قوتابی ئەو وێنە لە زهنی خۆی دروست دەکا و دەتوانێت بەردەوام بێت ڕۆژانە 4 5 هەتا 6 کاژمێر بە بەردەوامی دەخوێنێت تا کۆتایی نۆ مانگەکە و سیر دەکات. ئیتر باشە تەنها توانین بڵێین یەکەمەکان سەرکەوتون؟ بە دڵنیاییەوە نەخێر. یعنی بەشێک لەو کتێبە ئاماژە بۆ دەکەین کە قوتابی هەیە بۆتە مامۆستا، بەڵام توانیوێتی کۆمەڵێک کەس لە بەردەستیدا ئیش بکە و زۆر هەم دەستکەوتی مادی هەم دەستکەوتی معنەوی لە کەسێک زیاترە کە دکتۆرە و نمرەیەکی بەرزتری لەوی بەدەستهێنا. وەکو بیل گیتس دەڵێ هاوڕێکانم بوون بە دکتۆر، بوون بە موهەندیس و گاڵتەیان پێدەکردم کە تۆ نەتوانی خوێندن تەواو بکەی، بەڵام من ئێستا وایە دیبلۆمم تەواو کردو، بەڵام بە هەزاران ئەندازیار لە کۆمپانیاکەی مندا کار دەکات. سەرکەوتن ینی بەشێکی بۆ ناگەڕێتەوە کە تۆ بوویت بە دکتۆر، بوویت بە یەکەمی سەر ئاستی هەرێم، تۆ کەسێکی سەرکەوتوی. ئێمە لەوە قوتابی فێر دەکەین کاکە گەر تۆ زانکۆشت تەواو کرد بتوانی ئەگەر ئەو قسمانەشت نێنا قسمێک بە حەزی خۆت هەڵبژێریت و بیرۆکەت هەبێ بۆی کە بتوانیت لەو کارەدا سەرکەوتنت هەبێت و بەرهەمت هەبێت و داهێنانێکی باش بکەیت و بتوانیت لە ڕووی مادی و معنەویشەوە سوودێکی باش بۆ خۆت و خێزان و دەوروبەرت بگەین. ڕاستە دروستە. با باسێکی خێزانیش بکەین. خوێندکار ئەتوانێت سوود لەم کتێبە ببینێ و بەپێی قۆناغەکانی و ئەوەی کە تیا کراوە سوودی لێ ببینێ. ئەی خێزانەکان چۆن بتوانن هاوکار بن، چۆن بتوانن لەگەڵیانا بەردەوام بن ئەوەی کە قوتابیەکە لەسەر ئەم کتێبە یاخود لەسەر ئەو ڕێگەی خۆی دایناوە بۆی کە ئەو قۆناغە تەواو بکات و پۆلی 12 ببڕێ بە نمرەیەکی باش یاخود بە سەرکەوتنەوە خێزان هاوکار بێت لەگەڵیان. پرسیارێکی زۆر جوانە دوروژاند. ئەوەی کە گرینگە ئێستا قۆناغێکی هەستیارە بۆ قوتابیانی پۆلی 12. تاقیکردنەوەکانی پۆلی 12 تەواو بووە و بەشێکیان کەوتونەتە دەوری دووەم، بەشێکیان چاوەڕێ ئەوە دەکەن نمرە وەرگرنەوە. ئەوەی کە گرینگە دایک و باوک دەبێت زۆر بە هەستیاری مامەڵە لەگەڵ ئەو قۆناغە بکە. قوتابی هەوڵی خۆی داوە، هەیە ڕۆژانە 8 سەعات 10 سەعات خوێندوویەتی، بەڵام نەیتوانی ئەو نمرەیە بێنێ کە تۆ چاوەڕوانت دەکرد. تۆ پێویست ناکە سەرکۆنەی بکەی، پێویست ناکە بەردەوام بیشکێنیتەوە تۆ نەتوانی برادەرەکەت ئەو نمرەی هێنا تۆ نەتێنا، چونکە بە شێرە زۆری ئەو کارەساتانەی کە دروست دەبێت لە پۆلی دوانزە لەو کاتە دروست دەبێت کە قوتابی نمرەکە وەردەگرێتەوە، ئەوەش بە هۆکاری ئەوەی کە فشارێکی زۆری لەسەر. ئەگەر دایک و باوک بۆیە پاڵپشتی پێی وتوتی کوڕمە کۆتایی قۆناغی ژیانت نییە، دیارە ئەمە ئیتر هەر ئەوەندە لە توانادا بووە، تۆ هەوڵی خۆتت دا، بەڵام دڵنیا بە ینی دەتوانانی لە شوێنێکی تر تۆ قەرەبووی ئەو وەزعە بکەیتەوە. زۆر زۆر گرنگە دایک و باوک باسیاری و مامەڵە لەگەڵ منداڵەکانیان بکەن، بە تایبەت ئەوانەی کە کەوتونەتە دەوری دووەم چاوەڕێەوە دەکەن تاقیکردنەوەی دەوری دووەم بکەن. خێزان زۆر زۆر گرنگە و ئەوانەشی کە ئێستا قوتابی خۆیان ئامادە دەکەن بۆ پۆلی دوانزە، تۆ دەبێت ئامادەکاری بۆ بکەیت، هاتوو چۆ و گەڕان کەم بکەیتەوە، هاوکات و فرسەتێک بۆ قوتابیە بڕەخسێن و ژوورێکی تایبەتی بۆ دابین کە بۆی بتوانێت ئەو ساڵە خۆی یەکلایی بکاتەوە، بتوانێت زۆرترین کات لەو ژوورە بمێنێتەوە، بتوانێت بخوێنێتەوە، خۆی یەکلایی بکاتەوە بۆ خوێندنەکەی. دایک و باوک خێزان زۆر زۆر کاریگەری هەیە لەسەر ئەوەی کە قوتابی ئەو بتوانێت بە کەرستەیەکی باش و بە ئامادەکاریی باش و. بگاتە سەرکەوتنێکی باش لە قۆناغی پۆلی 12. باشە کاک بازیان گەر وەک دوا پرسیار لێت بکەم ئێمە ئێستا لە چ قۆناغێکداین یاخود لە ئەو پرۆسەکە گەیشتۆ بەچی لەوێەوە تۆ ڕێنمایی هەموو ئەو خوێندکارانە بکە کە چاوەڕێی چارەنووسی خۆیانن بە کورتی وەڵامم بیتەوە بۆ نمونە بەشێک وەری گرتووە یان لەوانەیە پێی خۆش نەبێ یاخود چاوەڕێی باشتریە کرد تازە ئەوە چارەنووسی ئەوە چۆن خۆی بگونجێنێت لەگەڵیا؟ بەڵێ ئەوەی کە گرینگە قوتابی دەبێت لەوە تێبگا کە چەندین بەشی تر هەیە لەو بەشە نزیکە کە حەزی پێیەتی کە پێی وایە لە کەسایەتی ئەوە نزیکە پێی وایە و ئیشە ئەتوانێت تێدا سەرکەوتوو بێ ئەگەر تۆ نەبوویت بە پزیشکیش ینی پزیشکی گشتی ئەتوانی محەدێک تەواو کە دوای لە محەدەوە بچیتەوە بۆ کۆلێژی پزیشکی نەتوانی ئەندازیاری بەدەست بێنێ توانی محەد ئەندازیاریەک تەواو کەی دوای ئەوە بچیتەوە قسمە و هەوڵ دەی قسمێک بدۆزیتەوە لەوانەوە نزیک بێ ئەوەی کە گرنگە تۆ دەبێ قبوڵی وەزع بکەی و خۆت بگونجێنی لەگەڵ وەزع ئەتۆ هەوڵی خۆتت دا بەڵام ئەوەندەت لە توانادا بووە بەڵام دڵنیابە لەوەی کە ئەگەر ئەگەر بتێ دەتوانی لە شوێنی ترەوە تۆ دەتوانی بە سەرکەوتنی زۆر زۆر باشتر بگەیت و لە داهاتوودا و قەدەر ئەوەت بۆ یەکلایی دەکاتەوە کە لەوەی پەشیمانیش بیتەوە لەو کاتێک کە زۆر دڵت توند بێ زۆر بێتاقەت بی بڵیت من ئیتر تەواو کۆتایی ژیانمە بەڵام چەند ساڵێک بەسەرەوەدا تێپەڕێت. دروستە ڕێگەکان هێشتا دوور و درێژن و لەبەر دەممان نەتوانین هەوڵ بین بۆ سەرکەوتن. کاک بازیان بەرزنجی وەکو نووسەر هەم ڕاهێنەر و توێژەر لەگەڵمان بووی سوپاس بۆ زانیارەکانت ئینشاءاللە خەرمانتان هەمیشە بەرەکەت بێ و سوپاس بۆ ئێوە. زۆر سوپاس.